بەمەبەستی ئاگاداربوون لە ئازار و ناڕەحەتیەکانی خەڵکی قەزای مەخمور وەفدێک لە نوێنەرانی فراکسیۆنە کوردیەکان لە پەرلەمانی عێراق جگە لە پارتی دیموکراتی کوردستان سەردانێکی ئەم قەزاییان کرد هەرچەندە ڕێگای سەرەکی نێوان مەخمورە و لێر داخراوە. بەڵام ئەندامانی ئەنجومەنی نوێنەران بە ڕێگا قاچاقەکان توانیان بگەنە ناو مەخمور دوای گەیشتنیان بە قەزای مەخمور لەلایەن هاوڵاتیانەوە پێشوازیان لێکرا و گوێبیستی داواکاریەکانیان بوون و بەڵێنی گەیاندنی داواکاریەکانیشیان بە ئەنجومەنی نوێنەران بە هاوڵاتیاندا. ئەندامێکی ئەنجومەنی نوێنەرانیش دەڵێت تا ئێستا مەترسی لەسەر شاری مەخمور ماوە و هاوڵاتیانیش لە ڕاوکەی پێکدادانی هێزەکانی پێشمەرگە و سوپای عێراقدا دەژین. مەترسی تا ئێستا لەسەر مەخمور ماوە تا ئێستا هاوڵاتیانی مەخمور لە ڕاوچێ دەژین لە ڕاوچێ پێکدادانی نێوان هێزەکانی پێشمەرگە و سوپای عێراقی. ئێمە هیوادارین داواکارین مەخمور نەبێتە سەربازگەیەک بێتە شوێنی تۆپ باران و ئەمانە ئەو مەترسیە دوور خەینەوە لەسەر مەخمور. دوام زۆر دەستخۆشی لەو هاوڵاتیانی مەخمور دەکەین کە ماونەوە لەسەر شوێن و ڕێی خوانزیان نێشتووە و هیوادارین ئەو هاوڵاتیانش کە ئێستا لە هەولێر و لە شوێنەکانی ترن و خۆیان ئاوارە کردیە بێن و ناو خزم و کەسەکانی خۆیان خاچی خۆیان وڵاتی خۆیان شاری خۆیان چۆل نەکەن و بەجێنێرن. لەسەر ئەمە ساسەش ئێمە کار دەکەین لەگە حکوومەتی ناوەندی و لەگە حکوومەتی هەرێمی کوردستانیش. بە هیچ شێوێک ئێوە ناحەقی قبوڵ مەکەن و ئێمە پشتیوانتانین بە هەموو شێوێک پشتیوانتان دەبین. ئێوەش بە هەموو ڕێگایەکی دیموکراسیانە و مەدەنیانە پێویستە پێداگری لەسەر مافەکانی خۆتان بکەن و ڕێگە نەدەن هیچ داێنێکی سیاسی حزبایەتی و مزایدە بە کورد و بە خەڵکی مەخمورەوە بکات و سزای بدات. دواتریش بەمەبەستی ئیدانەکردنی هێرشەکەی هەفتەی ڕابردوو بۆ سەر کەمپی شەهید ڕۆستەم جوودی ئەندامانی ئەنجومەنی نوێنەرانی عێراق سەردانی و کەمپیان کرد. دڵنیامانکردنەوە ئەوان لێرە ڕاستە لە کەمپێکی بناری ئەو زۆرگەن بە تەنیانین ئێمەش لەگەڵیانین لانی کەم بەدڵ لەگەڵیانین و هاوکاریکردنی ئەوان دوو جۆرە دوو ئەرکە ئەرچێکیان ئینسانیە کە ئەوان ئاوارەن و لێ قەومان لەسەر هەموو لایەکمانە چوەکو پەرلەمانتارەکان چوەکو کورد چوەکو حکوومەتی هەرێم چوەکو عێراق لایەنێکی ئینسانیە لایەنێکی تریش وەکو خۆمان ئەرچێکی نەتەوەییە. لەسەر ناوی وارگەها شەهید ڕۆستەم جوودی ئەم پڕ پێ کەیفخواش بین هاتنەوەن ئەم سپاسیا هەواڵان دکینج بۆ هاتنەوە دەری. لە کۆتاییشدا ئەندامانی ئەنجومەنی نوێنەرانی عێراق سەردانی بازاڕی مەخموریان کردو لە نزیکەوە گوێبیستی داواکاری هاوڵاتیان بوون. محاناتی مەخمور زۆرە سەرەکیترین محانات ئەو ڕێگەیە چکە ئەو ڕێگایە کە گیراوە 2 مانگە چارەسەری هەبووە دەیانتوانی بیکەن هەرنە ئەگەر ڕۆژە بیانتوانێت سعاتێک ڕێگا بە خەڵکەکە بدەن خەڵکەکە هاتووی خۆی بە سرعات دەکرد. شەڕناو مەخموری نییە جێژ لە دەرەیە ئەتودەتی تۆپی قەسی مەخموری دەکەی بەناو ماران دەکەی خەرکە چێوە بچیتن ینی بە ئەنقەست دانەوێت شارەکەمان پێسۆل کرد. ئێستا ئەو ڕێگا تقریبا 30 دقیقەی پێدەچیتە تا بەسە دەکەوی ئێرە 5 دقیقەیە ئەو ڕێ هەلو بۆ ڕێگیتێ هیچ بەلاش ڕیان لە خەرگیتی بابە ڕیان لە خۆیان نەگرتە بەخۆیان ئێستا بە تەنکار نەفتی ئاوادەکان تەمەتۆی خۆیان دەینن هیچ مشکلانیە ئەوی خۆیان هەیە هەر لە خۆیانەوە هیچ تێک نەچوە بەس لە ملەتەکە فەقیر و هەژارەکە لێ تێک. لە دوای ڕووداوەکانی 16 ئۆکتۆبەر ژمارەیەکی زۆری هاوڵاتیانی قەزای مەخمور ئاوارەی شاری هەولێر و دەوروبەری بوون دوای هێوربوونەوەی دۆخی قەزاکە و دڵنیابوون لە ئەمنیەتی شارەکە نزیکەی 90 و هاوڵاتیانی ئاوارە بوون گەڕانەوە سەر ماڵەکانیان بەڵام گلەیی پەخستنی ڕێگای سەرەکی هەولێر مەخمور لە ئیدارەی هەرێم دەکەن و کە بۆ ماوەی 2 مانگ دەچێت تا ئێستا ڕێگاکە نەکراوەتەوە. هاوڵاتیانیش دەڵێن بە پەخستنی ئەو ڕێگایە بە تەنها هاوڵاتیان زەرمەندی یەکەمن. زریان سدیق کەناڵی ئاسمانی پەیام قەزای مەخمور.